سلاوتان لێبی خوێندکارانی ئازیز، لەم کورتە ڤیدیۆیە ئەمەوێ باسی فاکتۆریەڵ بکەم. بزانین فاکتۆریەڵ چییە؟ ژمارەیەکی هێنین وەکو چوار. چوار بەڕیزبەندی بنووسە لە خۆیەوە تا ئەگابەیەک، واتە چی؟ واتە چوار، دواتر سێ، دواتر دوو، دواتر یەک. بینی هەر یەک لەم ژمارانە زەربە. باشە؟ زەربی یانکە؟ چوار زەربی سێ زەربی دوو زەربی یەک. ئەنجامەکە ئەکاتە چی؟ ئەنجامەکەی یەکسانە بە چوار کەڕەتی سێ دوانزە، دوانزە زەربی دوو بیست و چوار، ئەکاتە بیست و چوار. ئەڵێت یاسای فاکتۆریەڵ بریتیە لە لێکدانی ژمارەکە خۆی زەربی ژمارەکانی دوای خۆی تا ئەگا بە یەک، کەواتە چوار فاکتۆریەڵ بریتیە لە بیست و چوار. باش، ئەی پێنج فاکتۆریەڵ، پێنج فاکتۆریەڵ بریتیە لە خۆی زەربی ژمارەکان لە خوار خۆی بەم شێوەیە دوو زەربی یەک. باشە، ئەنجامی ئەوەش ئەکاتە چی؟ ئەنجامەکەی ئەکاتە سەد و بیست. و بە حاسیبەش هەمانە فاکتۆریەڵ ئەتوانی ئەنجامەکەی دەرکی، چۆن کۆساین و ساین مان ئەدۆزیەوە پێی، بەڵام ڕوونکردنەوەکەی بەو شێوەیە. ئەی باشە، شەش فاکتۆریەڵ بە هەمان شێوەڵی شەش فاکتۆریەڵ بریتیە لە شەش زەربی پێنج زەربی چوار زەربی سێ زەربی دوو زەربی یەک. باشە، کە حەوت و بیستەکە. ئەلا کولین، ئەگە بێت تو ئێمە بەردەوام بین، ژمارەکان بەم شێوەی فاکتۆریەڵە کۆرگرین، ئێن فاکتۆریەڵ ئەکاتە چی؟ ئەکاتە ئەم ئێنە زەربی لە خۆی کەمتر، واتە یەکدانی لێ کەمکەرەوە، ئێن ناقسە یەک، زەربی لە خۆی کەمتر ئێن ناقس دوو، زەربی لە خۆی کەمتر ئێن ناقسێ، تا ئەگا بە چی؟ ئەگا بە یەک. باشە، ئەی دوو فاکتۆریەڵ ئەکاتە چی؟ دوو فاکتۆریەڵ بریتیە لە دووەکە خۆی زەربی یەک. ئەوەستین، ئەنجامەکە چەند دەرەچێ؟ دوو دەرەچێ. یەک فاکتۆریەڵ ئەکاتە چی؟ ئەکاتە یەک خۆی. ئەی باشە، ئەمەیان قسەی تیا دروست دەبێ. زیرۆ فاکتۆریەڵ ئەکاتە چی؟ وەڵین ئەنجامەکەی ئەکاتە یەک. ئەمە چۆن؟ چۆن ئەکاتە یەک؟ ئەڵێن چی؟ ئەڵێن ئێمە بۆ سەلماندنی ئەوە بۆ نمونە سێ فاکتۆریەڵمان هەیە. سێ فاکتۆریەڵ چۆن ئەنووسرێ؟ بە چوار فاکتۆریەڵ دابەشی چوارەکە خۆی. چوار فاکتۆریەڵەکە بکەرەوە، ئەکاتە چی؟ چوار زەربی سێ زەربی دوو زەربی یەک، هەمووی دابەشی چی؟ چوار. چی ئەڕوا لەو بەینەیە؟ چوارەکان چی مایەوە لەویایە؟ سێ زەربی دوو زەربی یەک. ئەنجامەکەشی چەند دەرەچێت؟ شەش دەرەچێت. ئەوە بریتە لە سێ فاکتۆریەڵ. باشە، ئەگەر ئەو وابێ ئەی دوو چۆنە نووسرێ؟ ئەڵێن دوو فاکتۆریەڵ بریتیە لە چی؟ سێ فاکتۆریەڵ دابەشی سێ، واتەش یەکێک لە خۆی گەورەتر دابەشی فاکتۆریەڵێک لە خۆی گەورەتر، واتە سێ فاکتۆریەڵ دابەشی سێکە خۆی. ئەمە بکەرەوە کاتە چی؟ ئەڵێن ئەکاتە سێ فاکتۆریەڵەکە ئەکاتە سێ زەربی دوو زەربی یەک، هەمووی دابەشی چی؟ دابەشی سێ. چی ئەڕوا لەو بەینەیە؟ سێکان. ئەی چی مایەوە؟ دوو زەربی یەک ئەشکاتە دوو. ئەمە چییە؟ فاکتۆریەڵی دووە. ئەی یەک فاکتۆریەڵ، یەک فاکتۆریەڵ بریتیە لە دوو فاکتۆریەڵ دابەشی دوو. ئەویژەکاتە دوو زەربی یەک دابەشی دوو. چی ڕۆژ لەو بەینەیە؟ دووەکان چی مایەوە؟ تەنها یەک. یەک فاکتۆریەڵ کاتە یەک. ئەی باشە، ئێستا زیرۆ فاکتۆریەڵ ئەڵێن ئەکاتە چی؟ یەک فاکتۆریەڵ دابەشی یەک، واتە یەک دابەشی یەک، ئەنجامەکە چی دەرچوو؟ یەک. ئێستا زانیتان زیرۆ فاکتۆریەڵ بۆچی ئەکاتە یەک؟ بەپێی سەلماندنە. ئەمەش بە شێوەیەکی گشتی باسی فاکتۆریەڵمان کرد. ئێستا باسی ئۆپەرەیشنەکانەکەین. لێرەیە ئەگەر بێت و یەکەمیان باسی کۆکردنەوەی دوو فاکتۆریەڵ بکەین. باشە، ئێمە ئەڵێن چوار فاکتۆریەڵ کوی بکەرەوە لەگەڵ دوو فاکتۆریەڵە. ئەڵێن ئەنجامەکەی ئەکاتە چی؟ ئەڵێن چوارەکە لەگەڵ دووەکەیە کۆکەرەوە هەمووی فاکتۆریەڵ. باشە، واتە چوار و دوو ئەکاتە شەش، شەش فاکتۆریەڵ. ئەنجامی شەش فاکتۆریەڵ چەنە؟ شەش زەربی پێنج زەربی چوار زەربی سێ زەربی دوو زەربی یەک. ئەنجامەکەی ئەکاتە حەوسەد و بیست. ئەما کۆکردنەوەی دوو فاکتۆریەڵ. ئەی باشە، لێدەرکردنی دوو فاکتۆریەڵ، واتە چار فاکتۆریەڵ دوو فاکتۆریەڵی لێدەرکە، ئەکاتە چی؟ ئەڵێن ئەکاتە چوارەکە دووەکەی لێدەرکە هەموو فاکتۆریەڵەکە لە دەرەوە.
انجامي او اكاتا چي اكاتا دو فاكتورال اي دو فاكتورال خوي اكاتا چي دو كارتي يك انجامك شي چند درجه دو اي باش اگر دو فاكتوريال ضرب يك تريب كين ليك دان هبي واتا چوار فاكتوريال ضرب دو فاكتوريال يبقى الين اكاتا چوار ضرب دو همي فاكتوريال واتا اكاتا هشت فاكتوريال اوش انجامك اي اتوايم دوزنا دواتر اي باش اگر بيتو دو فاكتوريال مان هبيت دابش يك تريب كين واتا چوار فاکتوریال دا بشی دو فاکتوریالی بکین الین چی؟ الین ایما چون تازی روکا کرد مانا و سری کرد مان اگر بجیا کدو جیر اکش به همه شیوم جوایا چوار فاکتوریال اکاتا چی خوی؟ اکاتا چوار ضربی سه ضربی دو ضربی یک هموی دا بشی دو فاکتوریال اکاتا چی؟ الین اکاتا دو ضربی یک لجیر به ترتیبی نوسین لیره دو ضربی یک چی ارون بیکو دو کان روشتن یک کان روشتن انجام چی مایوا انجام کم مایوا چوار ضربی سه چوار کرسی دوانزه او بریت له دابه شکی باشه شیوازی کی تر با فرتام کم بزانم چوار فاکتوریال دابه شی دو فاکتور لیکن چون شیوازه کی بدو سینو الین چی الین ام فاکتوریال اتوانین همو بکینو اتوانی کم کی بکینو استبون من چوار فاکتوریال اتواني برين اكاتا چوار كارتي سي باشا ضربي دو فاكتوريال دو كي تر مكارو اما دابشي چي دو فاكتوريال استا دو كان نارون چي مايوا چوار ضربي سي ما بس ما انت شيبو اتوانين تا دو كب كينو دو دو كب فاكتوريالي بهالينو بون منا علين نموني كتر شش فاكتوريال دابشي دو فاكتوريال اما چي الا تو ورا با ممکن با با بی با دو نبی امان شرکا بابلین چوار شش فاکتوریال دا بشی چوار فاکتوریال دیگه اما اکاتا چی بم بپی ام یاسین الیم شش کا کمو تا گم بچوار و تا شش ضرب پی ان جی کا ضرب چوار انجا با فاکتوریال به هلا رو اوش دا بشی چوار فاکتوریال دیگه است چی چی روشتن چوار کان روشتن ای چی مایوا شش ضرب پی ان انجام کشمان سیا اوش انجام کی دوانزا اوش دابش کردن لا فاکتوریالا لیره ها کتایی بم ویدویا هینم یوادارم تیگشتی تاوتان هبه بوی هرسکو توبن زور سواس